لە دوای ئازادکردنی حەویجە لە دەستی داعش یەکەم کۆبوونەوەی نێوان نەنجومەنی قەزای حەویجە و ئیدارە و بەشێک لە دام و دەستگا خزمەتگوزاریەکانی کەرکووک بەڕێوە چوو. نوێنەری عەرەبە سوننەکان لە کۆبوونەوەی ئیدارەی کەرکووک و ئیدارەی حەویجە بە پەیامی وت هەنگاوی یەکەمی هەوڵەکان بۆ ئاساییکردنەوەی بارودۆخی قەزای حەویجە و گەڕانەوەی ئاوارەکانە بۆ ناوچەکانی خۆیان. الحقيقة هذا اجتماع أولي مع رؤساء الدوائر. ئەمە یەکەم کۆبوونەوەیە لەگەڵ سەرۆکی فەرمانەکانی قەزای حەویجە دوای ئازادکردنی لە دەستی داعش. لەم کۆبوونەوەیەدا هەریەکە لە قایمقام و بەڕێوەبەری ناحیەکان و سەرۆکی فەرمانەکانی حەویجە ئامادە بوون. پێویستیەکانی قەزاکەیان دوای ئازادکردنی حەویجە خستە ڕوو. ئێمەش لای خۆمانەوە گوێمان بۆ داواکاریەکانیان گرت و کار بۆ جێبەجێکردنی دەکەین. و پشت بەخوای گەورە بەم زوانە ژیان لە قەزای حەویجە ئاسایی دەبێتەوە. سەبارەت بە ئاوارەکانیش ئێمە هیوادارین بە سەلامەتی بگەڕێنەوە سەر ماڵ و حاڵی خۆیان و کاریش بۆ ئەوە دەکەین بەڵام لە ئێستادا زروفی ئەمنی قەزاکە لەبار نییە. هەمان کات لایەنە پەیوەندیدارەکان کار لەسەر گەڕانەوەی خزمەتگوزاریەکان بۆ قەزاکە دەکەن تاوەکو زەمینەی گەڕانەوەی ئاوارەکان سەر لە نوێ و نیشتە جێکردنیان بڕەخسێنین. عندما تستقر الظروف كاملة سوف يرجع كل إلى أهله بإذن الله. حکومەتی عێراقی بڕی 41 ملیار دینار بۆ ئاوادانکردنەوەی ئەو ناوچانە خەرج کردووە کە لە باشووری کەرکووک بەهۆی شەڕەوە زیانیان بەرکەوتووە. سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش دەڵێت لە کۆبوونەوەی ئەنجومەن بڕیار لە چۆنێتی خەرجکردنی ئەو پارەیە دراوە و بەم زوانە ئیدارەی کەرکووک دەیان خاتە بواری جێبەجێکردنەوە. حکوومەتی اتحادی میزانێکی دانا بودجێک بۆ شڵانەی کە ئازاد دەکرێن دوای ئەوەی کە داعشی تیا بووە. کەرکووکیش پشکی 41 ملیاری پێ بەش بەرکەوتە بوو کە لە هەم لە میزانی گشتی و هەمیش لە دامی نێودەوڵەتیەوە بڵین. ئێمە لە ئەنجومەنی پارێزگای کەرکووکەوە پێش وەخت پێش 3-4 هەفتە پێشتە ئەو میزانیەمان کردە ژێر ئەجەندەی بابەتی ئەنجومەنی پارێزگای کەرکووک بە تێکڕای دەنگ و بە کۆی دەنگ لەسەرەوە دەرا کە ئەو یارمەتیە بگاتە حەویجە دوای ئازادکردنی و ئێستاکەش قۆناغی خۆیەتی کە بچێتە قۆناغی جێبەجێکردن لایەنی ئیدارەوە بەیان تەنفیز بکرێن. لە ماوەی چەند ساڵی ڕابردووی شەڕی نێوان داعش و پێشمەرگە و هێزای عێراقیەکان لە باشووری کەرکووک بە سەدان گوند و ناحێ خاپوور بوون و داعش لە دوای خۆی وێرانەیەکی لە ناوچەکە بەجێهێشتووە. پاش کۆنتڕۆڵکردنەوەی ئەو ناوچانەش هەوڵەکان بۆ ئاوادانکردنەوە دەستی پێکردووە تا ئاوارەکان لە دوای 3 ساڵ دەربەدەری بگەڕێنەوە ناوچەکانی خۆیان و ژیانێکی ئاسایی دەست پێ بکەنەوە. چیانووری کەناڵی ئاسمانی پەیام كركوك.